گوفار بەگزادە لە دایکبووی شاری سلێمانیە و لە تەمەنی 16 ساڵیەوە خولێ شەعرنووسینی هەیە و خاوەنی دیوانە شیعریەکە بە ناوی ئەو ڕۆژگارانی فرمێسکی منیان ڕژاند. سیدیەکی شیعری بڵاو کردۆتەوە و بەشداری لە چەندین کۆڕی شیعریدا کردووە. گۆڤار بەگزادە ئەمڕۆ میوانە لەلای ئێمە و گفتوگۆی زیاترەکەین. گۆڤار سڵاو لێبێ. سڵاو لە بەڕێز. سپاس کامە دەبوویت لەگەڵمانە. ئەمێ لەوە دەست پێ بکەم لە هۆنراوەکاندا بۆچی هەستی نەتەوایەتی نابینم. بە بڕوای من نەک من شاعیرەکانی ئەم سەردەمە زۆر بەشیان پەیوەندی بۆ بارودۆخەوە هەیە کە تیایەژین، چونکە شاعر لە ئێستادا بۆ نمونە ئەگەر من کەسێک بوومایە لە ساڵی ١٧٨٠ەکاندا بژێمایە بەهۆی ئەو هەستە نەتەوایەتی بۆهۆی ئەو بارودۆخە سیاسی کە لەو کاتەدا هەبوو، ئەو کاتە ئەشێ منی شەعری نەتەوایەتیم زۆر بووایە. بەڵام ئێستا سوپاس بۆ خوا قەوارەیەکمان هەیە بە ناوی هەرێمی کوردستانەوە، وەشتەکان زۆر زۆر باشن، بۆی هەستی نەتەوایەتیەکە ئەشێ زیاتر پەیوەندی بۆەوە بێت. ئایا هۆنراوە پیشەیە یاخود بەهرەیە؟ نەخێر، هۆنراوە بەهرەیە، یعنی هۆنراوەش وەکو دڵنخۆشی وایە. بۆ نمونە ئەگەر دڵنگە خۆش نەبێت ناتوانی گۆرانی بڵێیت. هۆنراوەش بە هەمان شێوە پەیوەندی بە بەهرەوە هەیە و هەروەها پەیوەندی بە ئەو ئیلهامانەوە هەیە کە بۆت دێت و لە پاشاندا ڕێخستنیان بۆ دروستکردنی وێنەکان و چیرۆکەکان لەسەر بنەمای مۆسیقا. پێت باشە ئەنجامدانی بۆ نمونە چالاکیەکان لە ڕێی سۆسیال میدیاوە بێت یاخود کۆڕی شیعریەوە باشترە؟ ئەمەش ئەگەر جیاوازەیە بکەین لە نێوان ئێستا و ڕابردوودا، لە ڕابردوودا لەبەر ئەوەی وەکو بابەتی ڕاگەیاندن زۆر پێشکەوتو نەبوو، لایانی سۆسیال میدیا نەبوو، پیجەکان نەبوون، لەبەرەوە خەڵک زیاتر پەنایە بردە بەر کۆڕی شیعری زیاتر. بەڵام ئێستا من بەم یاخود هەر بەڕێزێکی کەمێ لە ماڵەوە لە ڕێگەی پیجەکەیەوە ئەتوانێت نووسراوەکانی بڵاو کاتەوە و ٢٠٠٠ کەس ٣٠٠٠ کەس بۆ زیاتر ببینێت. ئەتوانی جیاوازیەکم پێ بڵێ لە نێوان شیعری کۆن و شیعری تازەیە؟ بەداخەوە من ڕەشبینم لەبەرەوەی شیعر لە ئێستادا تاموچێژی خۆی لەدەستداوە. ئێمە ئازانین چەند خوێندنگەیەکمانە بۆ خوێندنگەی کلاسیک. بۆ نمونە ئەگەر شیعرێک ١٠٠ ساڵەمەوە پێش نووسرا بێ، ئێستا گوێی لێ بگری گوێبی سی بێیت هەمان تاموچێژی هەیە. بەڵام ئێستا بە ناوی شیعری حوڕەوە هەرچیە کەڵەسێک قەڵەم و قاغەزێکی بەدەستەوەیە شانۆیەکی شێواو دروست بووە. جۆد لە شعرە بێت بەڵام چێژ نابینیت. ئەمە کێشەکەی زۆر و بۆریەک دیار بەداخەوە. گۆڤار پێمان خۆش بوو ئەو هۆنراوانەی کە هەتە و تا ئێستا بڵاو نەبوونەتەوە. پێمان خۆشە بۆ ئێمە و بۆ بینەرانیش بۆ یەکەم جار لە سەر شاشەی کورساتەوە ئەگەر کۆپلەیەکمان بۆ بخێنیتەوە سوپاس دەکەین. بەسەرچاو تەمەن بەسەر چوو، تەمەن بەسەر چوو کە چی تۆم هەر لە یاد ناچێ، خەیاڵویت هەمیشە بۆیە نابێ خۆشەویستی من و تۆ ڕاز بێ، هەمیشە هەستت پێ ئەەکەم وەک نان و ئاو وەک خەوتن بە دیار خەونی کرچ و کاڵمەوە بوویتەوە بیانوێی کە ڕۆژێکم بژی و سەدان ڕۆژی دیکەم بمرن. لە ناو دوعاکانمە زمانم سڕ بوو و هیچم پێ ناوترێ، لەژێر دەستی گشت کەسدا خۆدڵی شوشەییم یەکەم جاری نییە هاڕێی بێ. وام لێ مەکە گریانێک بگریم هەور و هەورە بروسکە بە دەنگ بهێنم، بۆم مەنووسە لێرە بەدواوە یادگاریەکانت مێزێک و دوو کورسین لە ناو کافتریاکاندایان بینم. زۆر زەحمەتە لەوە تێبگەم کە بۆ لێم تێناگەی، وەک قوتابەیەکی جۆرایەڵ مامۆسا مامۆسامە و وشەیەکیشم فێر ناکەی. تەمەن بەسەر چوو، تەمەن بەسەر چوو کە چی تۆم هەر لە یاد ناچێ، خەیاڵویت هەمیشە بۆیە نابێ خۆشەویستی من و تۆ ڕاز بێ. گۆڤار هیوای سەرکەوتنە بۆ خوازم. سوپاس بۆ ئامادەبوونت. زۆر سوپاس.